بەڵێ لە چوارچێوەی سەردانی لێژنەی پەرلەمانی کوردستان ئەوەی تایبەتە بە سنووری پارێزگای هەولێر و بەسەرکردنەوەی ناوچە سنووریەکان و بینینی ڕەوشی دانیشتوانی ئەو ناوچە سنووریانە بەهۆی تۆبارانی ئێران و تۆباران و بردوومانی فڕۆکە جەنجەکانی تورکیا و تۆپخانەکانی تورکیا ئێستا قەزای چۆمانیان جێهێشت و شارەدەی سیدەکانیان جێهێشت بەرەو یەکێ لە گوندەکانی ناوچە سنووریەکان هاتوون کە گوندی بەلەستەنانە کە بەهۆی بردوومان و تۆبارانی بەردەوامی فڕۆکە جەنجەکانی تورکیا و تۆپخانەکانی تورکیا بارودۆخیان خراپە. ئێستا ئەندام پەرلەمانەکان لێرە لەگەڵ دانیشتوانی ئەو گوندە دانیشتوون قسەیان لەگەڵ دەکەن و گوێ لەڕاو سەرنج و بۆچوون و تەنانەت ڕخنە و داواکاریەکانیشیان دەگرن. من میوانێکم لەگەڵ دەبێت بەڕێز ئەرشەد حوسێن لۆلانی، ئەندامی پەرلەمانی کوردستان و ئەندامی ئەو لێژنەیە کە لە پەرلەمان دروستکراوە. کاگەشت پێمان بڵێ بەو پێی کە گوێتان لە خەڵکی ناوچەکە گرت، خواست و داواکاری ئەوان گلەیی ئەوان و لە لایەکی دیکەش تۆ خۆت خەڵکی ئەو دەڤەرەی، با بڵێن ڕەوشی ناوچەکە چۆنە؟ خۆی پێشکی بەناوی خودا گەورە میروان، ئەو شەڕە نەخوازراوەی کە ئێستا و چەند ساڵ پێش ئێستا لەو دەڤەرە پەیا بووە کە لە نێوان وڵاتی تورکیا و ئێران و ئەو پارتە کوردیانەی کە لە دەرەوەی هەرێمی کوردستان بەس چالاکیەکانیان لە هەرێمی کوردستانە ئێستا بەردەوامە ڕاستی زەرەرمەندی یەکەم خەڵکی ئەو گوندەیە بە سوتانی پوش و پاوان، بە کوشتنی مەڕوماڵاتیان، بە ناتوانن بچنە کوێستانەکان، ئەوە زەرەری یەکەمیان بەرکەوتووە لەو شەڕی نێوان حزب کوردیەکان و لەشکری تورکیا و ئێران. باشە، بەو پێی کە باڵێن زیاتر جەنگەکە یا شەڕەکە لە نێوان پارتی کرێکارانی کوردستان پەکەکە و وڵاتی تورکیا لێرێ و تورکیا خاچی هەرێمی بەزاند و هاتۆتە ناو خاچی هەرێم بۆەوەی کە بێ لە پەکەکە بدا، یعنی باڵێن حیساباتی خۆیان لێرە یەکلا دەکەنەوە. پێتان وایە دەبێت ئێوە چی بکەن وەکو لایەنی پەرلەمانی وەکو دەسەڵاتی یاسادانان 2000 لە ڕێگای حکوومەتی هەرێمی کوردستان و حکوومەتی عێراقی چی دەکەن بۆ ئەو ناوچەیە؟ خۆی وەکو پەرلەمان ئەو لیژنەیە کە دروستکراوە راپۆر دەکەین لەسەر واقعی حەقیقەتی ئەو منتیقەیە لە هەموو لایەکەوە بۆ ئەوەی داوا لە حکوومەت بکەین کە بە دیالۆگ بێ یان بە دانیشتن بێ لەگەڵ بەغدابی بۆ ئەوەی هەم عێراقیش سیادەی خۆی بپارێزی ئەو چکە دەبی ئەوەی لەبیر نەکەین کە هەرێمی کوردستان ڕاستە هەرێمی کوردستان حکوومەتێکە بەڵام لە چوارچێوەی سیادەی دەوڵەتی عێراقدا بوو. عێراق دەبێت لە مافە سیادیەکانی خۆی زیاتر بپەز دەبی ئیشی باش بکەین لەسەر ئەوەی عراق لە سیادەی خۆی زیاتر ینی پێداگیری لەسەر سیادی خۆی بکە بۆ ئەوەی لەشکری تورکیانێ و تاو تویش لەگەر ئەو پارتانە بکرێ بە تایبەتی پارتی کرێکارانی کوردستان کە چیتر چالاکیەکانیان لە هەرێمی کوردستان نەکەن و لەو گوندانە سنووریە نەکەن لەبەر ئەوەی زەرەرمەندی یەکەم خەڵکی ئەو گوندانن. بەڕێز ئەرشەد حوسێن لۆلانی، ئەندامی پەرلەمانی کوردستان، زۆر سپاس بۆ زانیارییەکان، سپاس دەکەین. بەڵێ، ئەو ئێستا لێرە ئەندامانی پەرلەمانی کوردستان کە لە فراکسیۆنی جیاوازەکانن، لە فراکسیۆنی پارتی یەکێتی گۆڕانن، هاتوونەتە گوندی بەلەسەنان، لێرە لەگەڵ خەڵکی ئەو گوندە دانیشتوون و شارەدەی سیدەکانیش یاوەری ئەوان دەکات، دەستگە ئەمنیەکان یاوەریان دەکەن، گوێ لە ڕاوسەرنج و بۆچوونی ئەو خەڵکانە دەگرن. لە لایەکی دیکە بە دووریەکی با بڵێم لە مەسافەیەکی کەم لەو چیایە کە دەبینین ئەوە چیای دێلا ئەو چیایی کە یەکێ لە خاڵە سەرەکیەکانی هێزی تورکیاە. ئێستا هێزی تورکیا دەو چیایەدایەوە خاچی هەرێمی کوردستانی بەزاندووە کە بەشێکە لە سەروەری عێراق هاتۆتە ئەو چیایە و بەردەوام بردوومانکردن لە ڕێگای تۆپخانە، لە ڕێگای فڕۆکە، تەنانەت بە چەکی مامناوەند وای کردووە کە زەرەر و زیانی زۆر بەو گوننشینانە بگات، ڕزوباخی گوننشینان بسووتێ و دارستان و پاوانیان بسووتێ، تەنانەت زیانی جانیشی لێککەوتوتەوە. بۆیە ئەو لێژنەی پەرلەمان هاتۆتێرە و گوێ لە خواست و داواکاری خەڵک دەگرێ بۆ ئەوەی 2000 لە دووتوێی کۆنووسێکدا بیخاتە بەردەم ئەندامانی پەرلەمانی کوردستان و سەرۆکایەتی پەرلەمان بۆی گفتوگۆی دەربارە بکرێ. و ئەوەی ماوە بڵێم ئەوەیەکە لە ساڵی 1991ەوە لە دوای ڕاپەڕین تاکو ئێستا 51 شەهید لێرە لە ئەنجامی تۆباران و بردوومانی تۆپخانەکانی تورکیا و فڕۆکەکانی تورکیا کەوتوتەوە لە ڕیزی دانیشتوانی گوند و ئاواییەکانی ئەو دەڤەرە. واتە تاکو ئێستا 51 کەسی سڤیل لەو دەڤەرە شەهید بووە.